گۆمی گەناو یەکێکە لە سەرچاوە ئاویەکانی سەرزەوی لە دەڤەری ڕاپەڕین دەشتی بیتوێن دەکەوێتە خۆرهەڵاتی شاری ڕاندیە بە 12 کیلۆمەتر سەرزەی بچووک لە هێڵی پانی 36.12دایە لە گۆی زەویدا ئەم گۆمە نزیکەی هەزاران ساڵ دەبێت بوونی هەیە لە سەردەمی ئاشووریەکان لێرە جێگەی ژانیان بووە بۆ مەبەستی ئاوەدێری و کشت و کاڵ و بەخێوکردنی ئاژەڵ بەکاریان هێناوە بەڵێ ڕەنگەکەی لە ئەنجامی وە گوتمان لە ئەنجامی ئەو بوودی ئەو توخمە کیمیاوانە کە تێیدایەتی و کە ئەو قەوزە دروست دەبێت لەگەڵ بەهۆی بەرزی تیشکی خۆر لە وەرزی هاویندا ئەو دوو جۆر لە میکرۆبەکە دروست دەکات ئەم میکرۆبانە کاردێکنێکی کیمیایی دروست دەکەن لەگەڵ قەوزەکە و دەبێتە هۆکاری دروستبوونی ڕەنگی پەمبەیی و مۆر لە هاویندەوە دواتر لە وەرزی پاییزدا دووبارە ڕەنگەکەی دەگۆڕێتەوە بۆ نەوتێکی ڕەشی گۆمی گەناو ئەوە بۆ چوونی خۆم پێکهاتەی نەوتی تێدایە هادروکاربۆن ئەمەش بەهۆی کەڵەکە بوون و کەڵەکە بوونێکی زۆر لەو جاندارە ئاویانەی کە لەگەڵ قەوزەکە لە ژێری دەریاکە لە ژێر گۆمەکە تەکەلوسیان کردووە دواتر شی دەبنەوە ئەو پێکهاتانش دوور نییە مادەی کاربۆن کاربۆهیدرات دروست دەکەن گۆمی گەناو لە چواردەورەکەیدا چەند تەنورێکی ئاوی هەیە کە ئاوەکانیان خەسترەوە تاڵتر و تفترە لە خۆی کە ڕێژەی پێئچیان تفت و تاڵیان زۆر بەرزە ئاوی گۆمی گەناو بۆنێکی تایبەتمەندی خۆی هەیە ئەویش بۆنی ئەو بۆنەیە کە لە ئەنجامی بوونی ئەو توخمانە توخمی خوێ زۆر و گۆگر دروست بووە بۆنەکەی لە بۆنی هێلکە دەچێت بۆنێکی ناخۆشە وەک بۆنی هێلکەی کوڵاو وایە ئەمە لە چواروەرزی ساڵ بەو شێوەیە بە دواتر لەبەر ئەوەیە کە ئەوەی کە باسمان کرد ئەم توخمە کیمیاوانە لە وەرزی هاوین بەهۆی بەرزبوونەوەی پلەی گەرمی و کاردێکردنە کیمیاویەکانی توخمەکە کیمیاویەکان وا دەکات کە ڕەنگی ئاوەکە بگۆڕدرێ لە بۆ پەمەیی بۆ مۆر و لە وەرزی پاییزیشدا دووبارە خۆی دەگۆڕێ بۆ ڕەنگی ڕەش و بەرەو نەوتی دیارە لە چواردەوری گۆمی گەناو چەند گۆمێکی بچووکتر هەنا کە پێیان دەوترێ تەنووری ئاو ئەم ئاوی ئەم چاڵانە ئەم کونە ئاوانە تایبەتی ترە لە سەرچاوە سەرێکیەکە بەهۆی ئەوەی کەەوە خەسترە و دیارە ڕێژەی ئەو توخمە کیمیاوانەی زۆرتر تێدایە بۆیە لێرە تێبینی دەکرێت کە خەڵک لە دوورەوە هاوڵاتیان خەڵک لە چوارلای گۆمەکەەوە لە دوورەوە دێن بۆ ئێرە خوانی تێدا دەشۆن بۆ ئەوەی کەەوە وەکو چارەسەرێکی سروشتی بەکاری دێنن بۆ نەخۆشەکانی پێست و خروێلکە و ئەوانە و دیاریشانی کە بە سوودا لەبەر ئەوەی پێکهاتەی ئاوەکەی بریتێ لە گۆگرد ڕێژێکی زۆر لە گۆگرد و لە خوێی تایبەت